لە فیلمی A Man Escape کە فیلمێکی بریسۆنە، بریسۆنە ساڵی 1956 بەرهەمێناوە، یەک shot ی تایە زۆر بە کورتی ئەمەوێ پیشانتان بم یعنی چی ئاکشن ئەگۆڕێ بە نائاکشن. پیاوێک ئەیەوێ ڕابکا لە زیندان، لەناو سەیارەیەکیش پۆلیسایە، سەیارەیەکی تری پۆلیسیش بە دوایانەوەیە و دوو شورتیش لەگەڵیانە لە ناو سیارەکەی، واتە ئەم پیاوە و دوو شورتی و دزێکی تریش، دوو دز و دوو شورتی لە ناو سیارەیان. بە بەردەوامی دەست ئەبا بۆ دەسکی درگاکە ئێوێ ڕابکا. بە بەردەوامی برێسۆن پیشانمانەیە ئەم پیاوە قەلەقە لەوەی ڕابکا. وە گوتم برێسۆن ئیشی لەسەر دەست زۆر کردووە، چونکە وەڵێ دەسە دنیا ئەجوڵێنێ. لە شوێنێکا شتێک یەتە بەر سەیارەکە، پێم وایە شتراسەبانە لەو کاتەیە، یەتە بەر سەیارەکە، سەیارەکە ناچارە بێ بۆستی سەیاری پۆلیسەکە، بۆیە ئەم دزە کە لای درگاکەوەیە یەکسەر دەسە با بۆ درگاکە و ڕاکە. کامێرە ناو سەیارەکەیە، ئێمە دوو دزەکە ئەبینین لەگەڵ یەک پۆلیسە، یەکیشیان ڕاکە، دزێک و پۆلیسێک ئەمێننەوە. ڕاستیە کە ئەو ڕاکە، ئەم پۆلیسەی تەنیشت دزی دووهەمیش ڕائەکات بەدوایە. لە پەنجەرەکەی دواوە ئەبینین سەیارەکەی دوایانەوە کۆمەڵێ پۆلیس دائەبەزن و دەسێنە دەمانچە بۆ ئەوەی دوای ئەم هەڵهاتووە بکەون. بە هەموو پێوەرێکی سادەی هۆلیۆدی ئەبێ دەرهێنەر لێرەیە ئاکشن هەیە، چونکە ها ئاکشنێکی گرنگ هەیە، زەلامێ ڕای کردووە تەقەی لێکرێ لە دەرەوە، ئەبێ کامێرە ڕابکاتە بچێتە دەرەوەی ئەم سەیارەیە بزانین چی ڕۆیا لەوێ. بەڵام برێسۆن ئەڵێ نەخێر کامێرە تۆ دانیشە لە ناو سەیارەیە، لەسەر ئەو دزە بمێنەرەوە کە ڕاناکا. ئەمیش شایەنی سەرنجە وەک ئەوەی کە ئەو شایەن سەرنج بێ. ئەم نائاکشنە شایەنی سەرنجترە وەک لەو ئاکشنەی کە ئاکشنێکی خراپە. ئەگەر ئێمە بچین دوای ئەو بکەوین، ڕێزی ئەم نەڕۆش ئەم ڕانەکردنەی ئەممان نەگرتووە لە ڕاستیە. بۆیە ئەمەیە لەحزەی تەئەمول. کامێرە ناچێتە دەرەوە، ئێمە گوێمان لە تەقەیە، گوێمان لە جوڵەیەکی زۆرە، گوێمان لە ئەوەیە کە فەوزایەکی زۆرە، بەڵام بریسۆن ئەڵێ بینەری ئازیز بیر بکەرەوە، خۆت تەخەیول بکە، شەرت نییە من هەموو شتێکت پیشان بەم. ئەها مەجال هێڵێتەوە بۆ خەیاڵ برێسۆن. ئەمە ستایلی transcendental ە. خەیاڵ بکە خۆت بزانە چی ڕوویداوە، نازانم. مەرج نییە ئێمە دوای بکەوین. خاڵێکی تری کە لە خەسڵەتەکانی ستایلی transcendental ەوەیە خاوبوونەوە لە جێی خێرایی، خاوبوونەوە لە جێی خێرایی. واتە ئەم دەرهێنەرانە بە پلەی یەک ئیش لەسەر خاوبوونەوە ئەکەن. وەک گوتم کات لەم فیلمانەیە پاشایە، بۆیە ئەوان خاوتر ئیشەکەن لەسەر شتەکان و زۆر خاوتریان بەدەم شتەکانەوە. بۆ نمونە ئەبینیت لە ستاڵکەری تارکۆفسکیە کە ساڵی 1979 بەرهەم هێناوە، ئێمە زۆر گرتەی خاو بینین تا ئاستی وەڕسبوون. کەسێک ئەبینین خەوی لێکەوێ لە قەراغ جۆگەلەیەک، بەڵام تارکۆفسکی ماوەیەکی زۆر بە long take ێک بەسەر جۆگەلەکەیا ئەڕوا و خەونی ئەم پیاوەمان پیشانەیە، ناو سەری ئەم پیاوە و خەیاڵی ئەم پیاوەمان پیشانەیە. بۆ؟ چون ڕێبەرانی ئەم ستایلە باوەڕیان وایە ئینسان تا خێرا بڕوا بەلای شتەکانا توانای تێڕامان و تەئەمول لەو شتانە لەدەست هەیە. ئینسان ئەبێ هێواش بڕوا بەلای شتەکانا، پێچەوانەی ئەو عەجەلە شێتەی مۆدێرنە و پێشکەوتن کار ڕائەکا. ئێمە فیلمێک دروستەکەین کە تیایا شتەکان خاو ببنەوە بۆی ئینسان کاتی هەبێ بۆ تێڕامان. لە ئەسپی تۆرینی بێلاتارە تۆ چەند دەقەیەکی زۆر تەنها لەگەڵ ئەسپێکا ئەڕۆیت بە ناو ڕەشەبایەکە کە بە هیلاکی ڕێکە، چون بێلاتار ئەم ئەسپەی نەهێناوە لە خۆیەوە، ئەم ئەسپە ئەسپەکەی نیتچەیە، ئەو ئەسپەیە کە نیتچە دوا قسەی لەگەڵا ئەکا و دوا لەحزە لەگەڵیا ئەگری، یعنی پێش ئەوەی نیتچە بە یەکجاری لە قسە بکەوێ لە شوێنێک کە پێم وایە لە ئیتالیایە، یەتە دەرەوە لەو شوێنەی کە میوانە لەوێ بە سەردان یاخود بە میوانی چۆتە ئەوێ، سێرەکە پیاوێک زۆر بێڕەحمانە لە ئەسپێکەیە بە قامچی، ئەسپەکە شڵەژا و هیلاکە برسیەوە. ئەمە سەد و ئەوەندە ساڵ لەمەو پێش. نیچە زۆر بەزەیی پیایەتەوە بە ئەسپەکەیا تا ئاستی ئەوەی. ئەچێت خۆی یاتە بەر قەمچی کابرا و باوەشەکا بە ئەسپەکەیا و ئەگری. نیچەی فەیلەسوف. دوای ئەوە تەنها یەک قسە ئەکا نیچە. ئەڵێ ئای دایکە چ بێ مێشکێک بووم من. وەک بڵێ من ئەم هەموو ساڵە باسی سۆپرمان بۆ ئینسانەکەم. باسی ئینسانی باڵا ئەکەم. باسی گەورەی ئینسانەکەم. ببینە ئینسان چییە ئێستاش. بۆیە من بێ مێشک بووم لە ڕاستیا خۆم خەریک کرد بە ئینسانەوە. سەد و ئەوەندە ساڵ دوای ئەوە بێلاتاریەت ئەسپی تۆرین دروستەکە لەسەر ئەو ئەسپە لەسەر ئەو ئەسپەی نیچە کە ئەو مەنتیقەیە هەمان ئەو مەنتیقەیە بووە کە بەرە بەرە ئەم ئەسپەم مانەگرێ لە فیلمەکەی بێلاتارە وەک بڵێن بێلاتار ئەڵێ ئەو ئەسپەی کە نیچە بێ حورمەتی شکا لەبەردەم نیچەیە سوکایەتی پێکرا منی هێنمەوە مان ئەگرێ بۆی کەرامەتی بۆ بگەڕێتەوە نان ناخوا تا ئەمرێت. خاڵێکی تر زۆر بە کورتی تەسەورەکەم کاتمان درەنگە ئەگەر پێتان باشە ئەوەستین چونکە پێم وایە کاتی خۆمان تەواو کردووە ئەگەر ئەشتانەوێ بەردەوام ئەبین چەند خاڵێک ماوە کە بۆتان باس بکەم تکایە ڕای خۆتان بڵێن گرنگە ئەگەر تانەوێ بەردەوام بین. خاڵی سێهەم لە سیفاتەکانی transcendental ە بریتییە لەوەی کە بیرکردنەوە لە جێی هاوسۆزی باشە بیرکرد لە transcendental style ە بیرکردنەوە جێی جێی عەتف عەتف ئەگرێتەوە بیرکردنەوە جێی جوڵانی هەست ئەگرێتەوە چۆن شرەیدەر ئەڵێ بە درێژایی مێژووی سینەمای هۆلیۆد ئیشی لەسەر دوو شت کردووە لەسەر empathy لەسەر ئاکشن و empathy چۆن؟ ئەڵێ لە هۆلیۆدا کە شتێک ڕۆیە لە فیلمی هۆلیۆدا شتێ ڕۆیە بۆ نمونە لە long shot ێکا ڕوویاوە باشە یان لە wide shot ێکا ڕوویاوە یعنی ئێمە لە ماڵێکا ئەبینین زەلامێک یەک زلەی لێدرێ ئەڵێ هۆلیۆد بۆ ئەوەی عەتفی تۆ بجوڵێنێ یەت یەت گرتەکە گرتەکە خۆی لۆ خۆی wide ە زۆر فراوانە ئەڵێ بەرە بەرە ئەچێتە medium ی کارەکتەرەکە بۆی فرمێسکەکانی پیشان بۆی بێتاقەتی پیشان بە تۆزێکی تر ئەچێتە medium close ی کارەکتەر cut ەکە ئەچێتە medium close cut ەکە ئەچێتە close-up ئەڵێ بۆ ئەوەی هەستی تۆ لەگەڵ ئەو کارەکتەرەیا بجوڵێ واتە ئیش لەسەر عاتیفەی بینەرەکە هۆلیۆد هۆلیۆد بە تەواوەتی ئیش لەسەر ماشێنی empathy یەکە بۆی تۆ سۆزێ بۆ پاڵەوانەکانی دروست بێ cut ی زۆرەکە کامێرە نزیک کاتەوە تاوەکو ئەگاتە ئەگاتەوەی کە تۆ تەفاسیلی گریان و فرمێسکەکەشی ببینی لە کاتێکا لە transcendental style ە نەخێر ئێمە پێوی ئەوان ئەڵێن ئێمە پێویستمان بە بینەرێک نییە ئێمە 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 فێری بکەین ئێمە پیشانی بین چۆن هەستی بجوڵێ ئێمە ئیش لەسەر هەستی بینەر ناکەین نەخێر بینەر ئەبێ بیر بکاتەوە لە باتی ئەوەی کە بێ بە کارەکتەرێکی گرینۆک بۆیە لای ئەوان زۆربەی گرتەکان گرتەی long ن گرتەی عەفوەن گرتەی long shot ن عەفوەن گرتەنا قەبارەی وێنەکان قەبارەی long shot ن و گرتەکان long take ن واتە ئەوان نایەن جاری وا هەیە سێ چوار دەقە مەسەلەن تۆ لە یەک لە یەک کادری گەورەیە دوو زەلام ئەبینی یەکیان ئەگری ئەوی تریان بۆ نمونە لێی ئەیا ناچێ نزیک بێتەوە پیشانە بە ئەوی کە ئەگری چۆن ئەگری بەڵکو ئەیەوێت تۆ بیر بکەیتەوە لەوەی ئەمە بۆ ڕوئەیا بۆیە بیرکردنەوە جێگەی ئەمە ئەگرێتەوە لە ڕاستیا.